زۆرپاس ڕۆشتان باش سپاس بۆم دەرفەتە وەڵام مامۆستایانی وانەبێژ ساڵ بە ساڵ هەر ڕێژوو ژمارەیان زۆرتر دەبێت لە هەرێمی کوردستان ساڵانی ڕابردوو نزیکەی 7000 مامۆستا بوون ئەمساڵ 4000 مامۆستای وانەبێژ هەیە لە قوتابخانە و خوێندنگەکاندا بله گرێبەستێن و به چه آوایی نه چونن لگل وزارت پەروەردەی بله اما لپەروەردەکان بەڵێننامەمان پێ پڕکراوەتەوە هیچ ئاستی گرێبەستێک نیە لەنێوانماندا اما لقوتابخانە و خوێندنگەکان که داوام دەکەین هیچ ماسێکمان نیە بەڕاستی هەم لە گواستنەوە هەم لە نەقلیات هەر لە مۆڵەت وەرگرتن لە ڕووی ئەرک و ماندووبوون و بەرەوبەر بوون و قوتابخانە هاوشێوەی مامۆستایانی دامەزرا و میلاک ڕۆڵ دەبینی بەڵام لە مافدا بەڕاستی لەگەڵ مامۆستایانی میلاک دامەزرا زۆر جیاوازی ئەو مافەی کە مامۆستای میلاک یەکی مامۆستایانی وانەبێژ گرێبەست دەبێتە هەموو مافەکان مامۆستایانی گرێبەست بۆ هەر وانەیەک چەند پارەیە وەردەگرن کاکە کارووخ مامۆستایانی وانەبێژ بۆ هەر وانەیەک بۆ دیبلۆ 3000 بۆ هەر وانەیەک وەردەگرین بۆ بۆکالی وەرۆت 4000 وەردەگرین بەڵام لەگەڵ ئەوەشدا مامۆستایانی وانەبێژ لە کات و ساتی خۆی لەگەڵ دابەشکردنی مووچەی مامۆستایانی میلاک مووچەکانیان وەرناگرن کە هەمیشە ئەوە گرفت بۆ مامۆستایان بە تەبدی ئەو مامۆستایانی کە کری هاتشۆدەن لە گوندەکانی لە دەرەوەی سەرداوم دەکەن بەڕاستی بار و بوجەرانیان زۆر زۆر بەرەو خراپی ئەڕوا چونکە ئەم مانگی یەک وەکو نمونە بێنمەوە تێپەڕی لە 50 ڕۆژ ئەنجام یەکیان وەزکرد بە پارەی مەقتوع بوو 250000 دیبلۆم 300000 بەکاری ڕۆژ بله که کاروخ تا گوت موچه خواه هون ینوانه بیش لگل مامۆستایانی دامەزرێن دی که موچه ینوان تین همان دمی ورنان دیگرن او ناف برا کما بین موچه هنگو یه وات دا بش کرن چند ده گله که؟ بله بگو من زور در مامۆستای دامەزرێن و همیشه در موچه ورگردوان مل همان قطاب خانه دی که و دا ما کردو اما جارگ موچه من ورگردوان اما باسی بەڕاستی دکتۆر ئالان دەکەن کە هەمیشە هاوخەم و پشتیوانی مامۆستایانی وانەبێژ بووە هەمیشە لەناوماندا بووە و چەند جارێک یادداشت و کتابی پێشووتر بوو ئەنجومەنی وەزیران بەڵام بەهۆی قەیرانی دارایی ئابوریەوە لە ساڵانی ڕابردوو ئەوان بەڕاستی مۆڤەڕەتیان هەبووە کەوا ئێمە قەیرانی داراییمان هەیە ئێمە کە لەگەڵ حکومەتی عێراق ڕێگە نەکەوتین بەڵام لە ئێستادا ئەم لەگەڵ حکومەتی عێراق ڕێککەوتین ئەم باری دارایی بەرەو باشی دەڕوە ئەم دۆلار بەو شێوە بەرز بۆ تۆ هەتینەوت بەو شێوەیە تەڵەبی ئێمە ئەوە بووە ئەگەر ناتوانین لە ئێستادا بە شێوەیەکی هێمیشەی مامۆستایانی وانەبێژ دابمەزرێن دەتوانن بۆ ئەمساڵ بۆ ساڵی خوێندنی 2023 مامۆستایانی وانەبێژ بکەن بە گرێبەست هاوشێوەی وانەبێژانی هەرێم بله جبلی به مسئله گرێبەستێن و باشکەفتنا موچەین و دیارترین کێشەین دنیین و چنە و هەنەک و وەک مامۆستایانی وانەبێژ دیارترین کێشەی مامۆستایانی وانەبێژ ئەوەیە ئەگەر 10 ساڵ خزمەتت هەبێت لە سەرکی پەروەردە 10 ساڵ مامۆستای وانەبێژ بووی ئەگەر مامۆستای میلاک گەڕایەوە دەرەخستنی میلاکاتدا تۆ قوتابخانەکەت بەجێ دێڵی وەک ئەوەی تۆ مامۆستاش نەبوو بیت یاخود مامۆستایانی ئافرەت لە کاتی مۆڵەتی دایکایەتیان بەڕاستی بۆ مانکێک مامۆستامان هەبووە کە مۆڵەتیان پێنەداوە 7 ساڵ وانەبێژ بووە لە کاتی مۆڵەتی دایکایەتی قوتابخانەی بەجێشتووە دواتر نەگەڕاوەتەوە بۆ سەر پشتی خۆی کێشەی ئێمە نە ئیجازەمان هەیە نە مۆڵەتمان هەیە نە مافێکمان هەیە ئەمە لەگە لەوەی کە موچە لە کاتی خۆیدا دابەست ناکرێ و هەمیشە بە 50 ڕۆژ جارێک پێمان دەدرێ ئەو مافانەی کە مامۆستایانی عێراق مامۆستای وانەبێژ بووی مافی نیە بله کاک کارووخ عەبدوڵڵا گوڵاوی نوێنەری مامۆستایانی وانەبێژ گەلێک سوپاس بۆ ئامادەبوونەوە دەمباش سوپاس بۆ دەرفەتە سوپاس بۆ دەمباش